دیارە لە چەند ڕۆژی ڕابردوو پێدانی ڤاکسینی ڤایزەر دەستی پێکردووە، بەڵام بەداخەوە بەرپرسانی حزبی ئیستیغلالی ڤایزەریان کردیە و سڕەبڕی لە هاوڵاتیان دەکەن لە بۆ وەرگرتنی ڤایزەر لە کاتێکدا پێشترێ سینیەکەش هاتبوو کە پێی دەگوترێ سینۆفارم و هەروەها ڤاکسینی ئەسترازێنیکاش هاتبوو. بەڵام ئەو دوو ڕۆژەی کە بەدواداچوونم لۆ کردیا دەرچوو کە بەرپرسانی حزبی بە سیارەی جامڕەشەوە لە بەردەمی سەنتەری لێدانی ڤاکسینەکان ڕادەوەستن و بەبێ ناونووسین بەبێ تەزیلکردنی یا تۆمارکردنی پێشوەختەی ناویان سڕەبڕی لە هاوڵاتیان دەکەن و ڤاکسین وەردەگرن. ئەوە لە شاری هەولێر، لە سلێمانی، لە کۆیە، لە پارێزگای دهۆک و هەروەها لە ئاکرێش ڕوویداوە. دەمەوێت ئەوە بڵێم کە پێیان دەگوترێ بەرپرسانی حزبی یا بەرپرسانی حکومی پێویستە هەست بە بەرپرسیارێتی بکەن بەرابەر خوای گەورە، بەرامبەر ویژدانیان، بەرامبەر هاوڵاتیان کە پێویست ناکا ئەو سڕەبڕیە بکەن هەتا سڕەی خۆیان دێ با ئەوانیش وەکو هاوڵاتیان ناوی خۆیان بنووسن کەنجین سڕەیان هات ئەو کاتە ڤاکسینەکە لێدەن. بۆیە پێویستە پرۆسەی پێدانی ڤاکسین بە دادپەروەرانە بەڕێوە بچی. لێرەوە من حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی بە بەرپرس دەزانم لە هەر خروقاتێک کە دەکرێت لە سڕەبڕیوە پێویستە لیژنەی وەزارەتی تەندروستی یاخود لیژنەک پێکبینی کە لە هەموو پارێزگاکان نوێنەریان هەبی لۆ ئەوەی گومانی ئەوە بڕەوێننەوە یاخود بە تەواوەتی پرۆسەی ڤاکسینەکە لێ بدرێت. زۆر سپاس. بەڕێوەبەری تەندروستی هەولێر دەڵێ مەبەستمان لە هێنانی بەرپرسان بۆ لێدانی ڤاکسین بۆ تەشخیصکردن نەک سەربڕین. بەڵێ ئەوە بۆ یەک دوو بەرپرسی قەیدی نییە ڕاستە، بەڵام لە بۆ هەموو بەرپرسەکان نابی کە بەردەمی سەنتەری ڤاکسینەکان هەموو سیارەی بەرز و جام ڕەشە ئەوە دادپەروەرانە نییە و ئەگەر وایە پێویست بوو لە نەک تەنها لە ڤایزەر پێویست بوو لە ڤاکسینەکانی دیکەش لە سینیەکەش و لە ئەسترازێنیکایەکەش بەرپرسانی حکومی یاخود بەرپرسانی حزبی بۆ نمونە سەرۆکی هەرێمی کوردستان بۆ ڕەواندنەوەی دڵەڕاوکێ لە پەردەمی ڕاگەیاندنەکان ڤاکسینی ئەسترازێنیکای لێداوە. هەر بەرپرسانی حزبی ئیستیغلالی پێگەی خۆیان دەکەن، مۆزەفەکانیش یاخود ئەو فەرمانبەرانەی کە ڤاکسینەکە لێدەدەن دیارە هەست دەکەن ئەو دەسەڵاتیان نییە من ئەوانیش بە بەرپرس دەزانم بەڕاستی چونکە ئەگەر ناویان نەنووسرابی پێویستە پێی برێ ڤاکسینەکەت لۆ ناکەم ئی لە تو لە پێشتر هەیە. ئێوە چۆن دەزانن کە ناویان نەنووسراوە لە کاتێکا تۆمارکردن لە ڕێی ئۆنلاینەوەیە و پێدەچێ ئەو بەرپرسە یا ئەو کەسە پێشتر ناوی خۆی تۆمار کردبێ یانی بەڵگەتان چییە بۆ ئەمە و ناوی بەرپرسی لێرە یانی بە شێوەیەکی گشتی وتت بەرپرسی حزبی و حکوومی ئەکرێ ناوەکان بڵێ نەخێر ناوەکان نارین بەڵام بەڵێ ناوەکان نارین بەڵام بەڵێ بەڵگە هەیە. نەخێر بەرپرسەکانیش بینراین ئەوە کارمەندانی تەندروستی و کە پزیشکە بەڕێزەکان ئەو بەرپرسە حزبیانیان دیتەوە لە نزیکەوە ئاگامان لێ کە چێنە. چیان کردوونەوە بڕێکە چۆن بوو یانی با ڕوونتر بی. ئەو بەرپرسە کامەیە کە نەوە بڕی کردەوە بەرپرسە کامەیە کە ناوی خۆی تۆمار نەکردووە بۆ باسی ناکەن؟ بەڵێ ئەو لۆ نمونە هاوڵاتیان ناوی خۆیان تۆمار دەکەن ئەو بەرپرسە بێ ئەوەی ناوی خۆی تۆمار بکە لە ئۆنلاین یا بە هەر شێوازێکی دیکە بی کە دەزانین ئێستا ئۆنلاینەکە هەیە سڕەبری دەکا لە هاوڵاتیانی دیکە لە کاتێک کە پزیشکان و کارمەندانی تەندروستیە ئەو فیانەی کە زیاتر پێویستیان بە ڤاکسینەکەی بە بەریان ناکەوی ئەوان پێ سڕەبری دەکەن. بەس بۆ ڤایزەر وایە؟ لە ڤایزەر بەرێ زەجەکە دەستی پێکرد بەڵێ لە سینیەکە و لە ئەسترازینێکایەکە بەو شێوەیە نەبوو ئێستا لە ڤایزەرەکە دەستی پێکردە. لێگەرە باسەکە. ناوەکە نەڵێت سوودی نییە.